پاییزی دەریا. ئای لەو کەنارەی سەرتاپا زیو بوو، چون هێندە لاشەی ماسی لەسەر بوو. لای ئەمی شاعیر کە پاییز هەردەم وەک زەردەمارێ تاقە پشتێنی دەوری کەمەر بوو، لە تەماشایا تا دەریاش بووە درەختێکی ڕەش سەر لە ئاسمانا، وەرزیش سەر لە نوێ گەڵا ڕێزان بوو، لە جیاتی گەڵا لە هەموو لق و چڵەکانیەوە ڕێژنەی وەرینی ماسیی بەفرینی وشکی بێ گیان بوو. لە دەریای پرسی بۆ وا ڕەشپۆشە و ماسیەکانی خۆی بۆ چی کوشتبێ؟ بۆ وا ڕەشپۆشە و لە شەوێک ئەچێ ئەستێرەکانی هەمووی ناشتبێ؟ پرسیارەکانی لە ئاوا خنکا تاسەی وەڵامیش هێز و تینێکی تەلیسمئاسای بە گیانی بەخشی. هەر کە دەستی کرد بە خوێندنەوەی شیعرێکی شەنگی. چی ماسی مردوویەوە قارەبوو بە زیندوێتی چوونەوە دەریا، دەریاش ڕوون بۆوە، شین بۆوە ڕەنگی. لە پاداشتیشا کۆرپە ماسییەکان پێڵاوەکەیان پڕ کرد لە گوڵ و دەنکە مرواری، هەر کە کردیانە ئەمیری دەریا، پەلکە زێڕینەی ئەو خەونە خۆشەی، وەک هەڵم ون بوو کۆچ و کۆچباری. ئا لەو ڕۆخەدا خۆی بینییەوە کە دەریا تیایدا درەختێک بوو ڕەش سەر لە ئاسمانا، وەرزیش سەر لە نوێ گەڵاڕێزان بوو، لە جیاتی گەڵا لە هەموو لق و چڵەکانییەوە ڕێژنەی وەرینی ماسی بەفرینی وشکی بێ گیان بوو.